رو پر وەرزگار بێناز و دەوڵە مننددە لە هەموو جیهانییان دەک تەنها لەو کەمە ماڵەی کەئینسانەکان ئەیبخش لە پێناوی خخوای گەورۆ و پر وگارە. ئەمان جییتری ئەم زەکاتە ئەم ماڵ و سامانەکەی ئەمە دەیدەین بە مستحقەکانی خۆی کە هەشت پۆلو کۆمەڵە بریتە لە مەقصسەد و تهاری وودفعر ڕزائلی والخەباائث بریتە لە پاکو خااوێنی و پیسی و ناشرینی و. ڕزائلیل لە ناو دڵ و دەرونی مرۆڤەکاندا دیارە خوای گەڕۆپەروردگار کەسانی پاکو و خااوێنی خۆش دەوێئ اللهه طی بوون لا یقبللوئلا طی بەخواای گرە بۆ خۆی پاکە ق دووسە هەمیشە پاکەکانیش قبووڵکات حەزی لە مرۆڤە پاکەکانە لە نوێژە لە ڕۆژوودا لە زەکاتی ماڵیاندا لە حەجەکانیانە لە هەموو عیباەتەکانیانە ويلا باسي مزقوتا أخوة فرمي فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين أو مزقوتا أنه مالي خوايا بيوانو آفرتاني كي تدايا كأم بيو آفرتانا زوريان بيخوش خوايا خاوين كنوا ناكري تو بيت مزقوتو زكاة مالك ندي ناكري تو بيت مزقوتو غيبت بكي نميمت بكي خراب بكي جاسوسي بكي تاوان بكي بە تایبەتی بابەتی زەکات ئەگەر لە ماڵەکە دەررنەکرا ئەو ماڵە بە پیسی دەمێنێتەوە نەنگ ماڵەکە پی ەک لە سەری بنی ش و تەپوتۆس یعنی دڵ پیسە بێت ئیرادە پیسە بێ هیممەتیئینسان لاوااز ئەبێ بەرەو شەطان دەڕە وە ئەفرەرمێه و ش ئیمان پاکو و خاوێنی بەگشتی پاکو و خااوێنی معەوی بێ یامادی بریتیتە لە بەشێکی ئیمان ئەم پاکو و خاوێنیە لە بەی زکاتا کە ناخمان جوان و خاوێن ئەکاتته و ئەبێتە جێگای درەشانەوەی ناوی پەروردردگار کە کریم و بەخشندەیە ئێمەش بەشێ لەو بخشدە ەمان پێ دەبەشرێ ڕنگ ئەداتەوە لە ناو دڵ و دەرونی ئێمەدا ئە الطهور و شتر ئیمان ئەبێ هەمیشە بەدوای ئەم تەارەتە معنویەدا بگەڕین نەک هەتی دەزنێش ئەوەش بەش ێکە لە تەهاارت بەڵام تەهاارت لە ماڵە خزممین ئەموالهیم صدەقەن تطاهیڕوهم ئەمتههاالڵە معنەویە زۆر مەقسەد و مەبستی ئیسلامە کە ماڵ و سامان ئەگەر پاگ نەکرایەوە بە زکات ئەو دڵ و دەرونە پیس ئەبێت و ناشیرین و لیخن ئەوێ نابسرێتەوە بە پەروەردگارەوە، بەڵکو و ئەبسرێتەوە بە حەز داخوازیەکانی ئادەمیزاد و مرڤەوە. هەموو عیباادەتەکان کەخوای گەورە لەسەر مرۆڤ داناوە، هەو پرردگارە ئەڕحەمڕاحینە، ئەو پەروردردگارە واسی عافراوانە گەورەیە، ناوي ام تنغتاو نارا حتكا ، بل ما يريد الله ليجعل عليكم من حرج ، وإما حرجوا قرسي وقراني ، لسر إما ناوي لعبادتك أنا ، أي شيء ، ولكن يريد ليطهركم ، بلان داوي إما خاوي ونجوان